ناڕازیەتان دیارە وەک کەنالی پایتەخت لە سنوورە بەنسبەت وەرزش ئەو خولەیە کە کراوە بەڕاستی تام چێژەش زۆری هەبوو لە بۆ هاندەرەکان هەم لۆ یاریزانەکان و داوا لە گەنجەکانیش دەکەم یعنی دیار بن دیار لە ناو خوان دیار بێخەن هەر ئەوە نەبیت خوا بمرێن و بلێ وەرە کاکە تو بەخوا بێنە ناو ئەو جۆرە خولانە و دووەم شتێش دەستخۆشی لە هەموو تیپەکان دەکەم بەڕاستی خولەکی خۆش بۆ جارە دەستخۆشی لە ستافی ڕێکخەری خولەکەش دەکەم و دەستخۆشی لەو هەردوو فەریقەش دەکەم کە گەیشتنە نیهایی یاری کۆتایی کۆرا و دێرینەکانی بۆتان. بەڕاستی تام چێژەشی خۆشیە ئەو هاندەرەش پێویستی بۆ جۆرە خولانە هەیە. داوا دەکەم ئەو خولانە بەردەوام بیتن و گەنجان ڕوو لە وەرزش بکەن هەرخوان نەمرێن بلێن. بە تاکید قسەکەت زۆر زۆر تەواوە. وەرزش هەم جەستەییە نیش هەر لۆیان باشە لۆ ئەو گەنجانە لەبەرێ بچن لە کافتریان دانیشن و نێرگلە و نازانم چ بکەن بێن لێرە لە خوان وەرزشی بکەن هەم لۆ جەستەیان لۆ سحەتیان لۆ خۆشیە سوودەکی باشی هەیە لە بۆیان. بەڵام لە کافتریاکان وەگە لە شوێنانە تووشی کێشە و مەشاکل دەبن و تووشی هەزار نەوا کێشە دەبن. بێن.